سەرقاڵی کارێکی نوێی ئاتیم بۆ ستودیۆکە گۆرانیتە خوێن بۆ ئەوی تۆماری بکەی باسیشێن بەرهەمە نوێمان بۆ بکە ئەم بەرهەمە ستایلێکی جیاوازە کاکشوان هەڵبەتە من پێشووتر بە ستایلێکی تر کارمە کرد ماوەیەکی زۆرە لەسەر ستایلێکی تریژی شەگەم ستایلی ئەرەبێسکە ئاوازی شێوازی ئیشکردنەکە جیاوازرە لە کارەکانی ترم ئەم پەڕینەوەی چۆن بوو ڕووی هەڵبزان پێشتریش تۆ گۆرانیبێژێکی میلی و زیاتر بەند و دانیشتن تەکرد هەڵبەتە من ئەوە بۆیە ئەو ستایلم هەڵبژاردووە ئەزانم کە لە توانای دەنگما هەیە بتوانم ستایلی تریش بچم و ئیشی جوانتریشکرد ئاوازەکەی چیە تێکستەکەی چیە چێ میکس و ماسرینی بۆ کردووی ئاوازەکەی ئاوازێکی وەرگیراوە بانە بێ بە مەڵشی مەسبینە بێ بەڕخنە لەسەرمان چکەمان زۆرمان بینی لە بابەتانە موزیکی لەلایەن کاکفەرمانەوە بۆ ئامادەکراوە کاکفەرمان عوسمان لە سودیۆ موزیک کاری موزیکەکەی بۆ کراوە و تەکسی هاوڕێی ئازیزمان شاعیر کاک مازیار فایقا بەمان کەمال خۆی نەدۆزیەوە لە کاری بەندا بووە پەڕێ بۆم ستایلە توانە هەیە بۆ بەند بێژی ئەس بەندێکی خار کۆمیدی بڵێم ئەرەوە دوای دەردەم ڕووناکە نازانم بۆ شوناکە دوای دەردەم ڕووناکە نازانم بۆ شوناکە موعیدی لەگەڵدانم ئەڵێ ڕاکە خێراکە موعیدی لەگەڵدانم ئەڵێ وەرە و خێراکە کاتێکە دەچمە هەوێ دەست بە بۆڵە بۆڵەکە شبان جان جۆم لێ بگرە بابندە بۆ تۆی باسکە ئەوانەی قژم ڕۆیشۆ کورە هەمووی ئەوام لێ ئەکا ئەو لێەکە؟ ڕاستێکی بەند نازانم بەڕاستی وەکو مۆبایلێک بەدەست ئۆگری دەفتەرێکی هیچ فەنێکی تیانی بامە پێم بڵێ ئەم زمانە زبرە چییە بەکارین بەردەوامی گلەیی و هەیە خۆت گۆرانی بێژێکی میلی بووی پەڕیتێتەوە بۆم ستایلە بۆچی ئەوە گلێو لە بەند بێژان نا گلێم لە بەند بێژان نییە هەڵبەتە بەند بێژی زۆر باشیشمانەیە نانا گلێم نییە هەڵبەتە سەیریکە ڕەخنەگرتن ڕێزمەیە ها ئێستا هەچی هەچی دنیا بۆ بە ڕەخنەگر بەڕاستی لەسەر مامۆستا قساکەن لەسەر پێشکەشکار قساکەن لەسەر گۆرانی بێژ قساکەن هەر ئەونش کێشی کۆمنتێکی ناشرینا بەداخەوە هەزار و یەک زێدەدان بەدوای ڕیزە بێ بۆ کۆمنتی ناشرین لەوانەیە قسە کە ئەم بەرنامێش دابەزێ لە هەمان کۆمنتی ناشرین بۆ منیش بنووسرێتوانێت بەداخۆ نازانم کەسێک کە ئەسڵەن هیچ لە موزیک و گۆرانی تێناگە هیچ ئەسڵەن هیچ نازانێت سۆڵەی مۆسقا چیە نۆتەی مۆسقا چیە یەی ڕەخنە لەم نەگری کاکە من هەر کەسێکم بەدڵ نەبێ جووی لێ ناگرم سری ناکەم بۆنم لە ڕخنە لە ئەڤینا سۆگرن من ئێستا و چەند ساڵی پێشووتریش وتوموتوم ئەڤینا سۆ کەسێکی سەرکەوت و پێشکەشکارێکی بەتوانایە ئەوە ڕاستیە باشە من پێم بڵێ ئەو کۆمەڵی بەرهەمی باشە هەیە بەڵام بە پێی پێویست نەچۆتە ناو خەڵکەوانێ مە بۆ چیە گەڕێنیتەوە لە وڵاتە لەگە ڕێزمە هونەرێکی گاڵتەجارۆتان لە چینی سەرەوەی هونەرێکی جوان و ئاستی باشی ژۆتان لە چینی ژێرەوە ئەم داخەت چییە دڵتایە بە من بەو ئێوە خۆتان هەمووتان ئاگدارن بە تایبەتی بە ڕێستان وەرە سێرچەکەی لە ناوتۆڕی کۆمەڵایەتەکانە بزانە ئەو نیشتی گاڵتەجارێتە بەرچاوشتی جوانێتە بەرچاو زیاتریش خەڵک بەلای بەلای ئەو شتە گاڵتەجارڕێ بایاوتوانی بەداخەوە ئێمە من هەمیشە لەسەر هونەری جوان و ڕاستەقینە ئیشم کردووە لەوانەیە ئەوەش هۆکاریەوە بێوانی کە زۆر جوان ئیشەکەن زۆر باش ئیشەکەن بە کواللیتێکی باش ئیشەکەن هونەرێکی ڕاستەقیناکەن زۆر بە زەحمەت ئەچنە ئاستی سەرەوە بەڵام منیش ئارزوم لە بێبەیانی ئەم بەشتێکی گاڵتەجار لەو یەک هەفتەی خۆمە ناسێنە بە تەواو با من چێت خۆشەوێ سەدێندەی خۆی کاک شوبان منەو کەسەم خۆشەوێکە چۆنە لەی ڕوحێتێکی جوانی هەیە بۆ هونە ئەوە چی بە ماشووقە نوێەکە تەڵێ لەچاو بگوت نەکۆ نەگەوتمان لە دەستەچەوە بەڵام دیارە نوێ بۆتەوە خۆشمەیە